سەر ئاستا جیهانێ ئێدی دو شەڕێن گرنگ هەنن و کە جیهان هەمی پێڤە مژی لە ڕێن چارەسەریەت گەر هەن بۆ ڕاوەستاندنا ڤان شەڕا. سەر ئاستا ڕۆژهەڵاتا ناوەڕاست نمونە شەڕێ غەزێ و لوبنانێ هەیە، ڕەنگە بەرفرەهتر بن. یێن دیرتر ژی تایبەتر ژی شەڕێت نێڤبەرا ڕووسیا و ئوکرانێ دا هەنە کۆڤ دەمەکێ درێژە بەردەوامە. چ پێشبینی هەنە بۆ پاشەڕۆژێ تایبەتی ژی ڕێکێن چارەسێر بۆ ڕاوەستاندنا تایبەتی ژی وی شەڕی دێ چەبن ڤێ پرسێ تایبەتی ژێت گەل پرۆفیسۆر ئارینا زیڤیگالیسکیا ئەم بەحسکین بەرپرسە سەنتەرێ توێژینەوە ڕۆژهەڵاتە ناوەڕاست دامەزراوە پریماکوف ژ بۆی توێژینەوە نیشتیمانی و پەیوەندی نێودەولەتی. پرۆفیسۆر تو گەلە گەلە بخێراتی، زۆر سوپاس کە لە دهۆکن لێرن لە مێپس. من زیاتر حەزم لێیە باسی دوور لەم ناوچەیە بکەم، ئەوی شەڕی نێوان ئۆکرانیا و ڕووسیایە. پێشبینیتان چییە بە چ ڕێگە چارەسەریەک ئەم شەڕە ڕادەوەستێت؟ چونکە هەردووکیان زەرەرمەند بووینە، هەم ئۆکرانیا هەم ڕووسیاش. با ڕاشکاوانە بم، من شارەزا نیم لە ئۆکرانیا، بەڵام من شارەزام لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. سەرەڕای ئەمەش دەتوانم دەستپێشخەری ئەوە بکەم، باسی ئەوە بکەم کە رووسیا ئامادەیە کە لەگەڵ زێلێنسکی دانیشێت و گفتوگۆ بکات، بەڵام زێلێنسکی ڕەتی کردوێتەوە. پوتن دەیەوێت دەستپێشخەری بکات، بەڵام زێلێنسکی ڕەتی ئەکاتەوە. ئەمەش ڕاستیەک هەیە لێرەدا. لەلایەن ئەمریکاوە ئۆکرانیا هاوکاری دەکرێت، لەلایەن ئیدارەی بایدنەوە، لەلایەن وڵاتانی ڕۆژئاواوە. ئەمە بۆتە هۆی ئەوەی کە زێلێنسکی بەو شێوەیە مامەڵە بکات و نەیەوێت گفتوگۆکان دەست پێ بکات. ئەمە شتێکی خراپە. من هیوادارم گۆڕانکاری ئەرێنی ڕووبدات. ئەوەی کە تو باست کرد شتێکی خراپە، پێویستە چ شتێکی باش بکرێ بۆ ئەوەی گۆڕانکاریەکی باش هەبێ پێش ئەوەی بێمە ڕۆژهەڵاتی ناوەڕاست؟ من لەو باوەڕەدام دەبێت ڕۆژئاوا لەمە زیاتر هاوکاری زێلێنسکی نەکات و وا نەکات کە ئەو چی دەوێت ئەنجامی بدات. ئەگەر ئەم هەڵوێستە تا ڕادەیەک بگۆڕێت بە شێوەیەکی ئەرێنی، هەڵوێستی وڵاتانی ڕۆژئاوا بە شێوەیەکی ئەرێنی بگۆڕێت، من پێم وایە کاتەکە گونجاو دەبێت. مادەم باسی وڵاتانی ڕۆژئاوا هاوکاریکردنی ئۆکرانیا و زێلێنسکی کرا، حتمما ئیدارێکی نوێی ئەمریکا لە ڕێیە بە سەرۆکاتی دوناڵد ترامپ. پێشبینی چوونە وەکو بایدن مامەڵە لەگەڵ ئەم پرسە دەکرێ لە ئەمریکا بە تایبەت لە سەردەمی ترامپ، یان ئیتر هاوکاریەکان ڕادەوەسترێندرێ، هەوڵ دەدرێ شەڕەکە ڕابوەستێندرێ؟ من هیوادارم شتێک بگۆڕێت. تاوەکو ئێستا ترامپ ئەوەی وتویەتی ئامادەیە مامەڵە لەگەڵ هەردوو لا بکات، بتوانێت چارەسەرێک بدۆزێتەوە، کێشەکان چارەسەر بکات لە ڕووی سیاسیەوە. با ببینین، من ناتوانم پێشبینی بکەم کە چی ڕوئەدات. با بزانین چی دەکات و چۆن شتەکان ڕێک دەخات. من لەو باوەڕەیەدام دەتوانێت هەڵوێستی ئەو و ئەو ڕەفتارانەی پێشتر کردوونی دەتوانێت کێشەکان چارەسەر بکات. تۆ سەرەتاش باست کرد شارەزای لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، با بێمە ڕۆژهەڵاتی ناوەڕاست. بەپێی ئەو توێژینانەوانەی کە دەکرێن پێشبینیتان ئەوەیە ئەم شەڕەی کە ئێستا بەردەوامە بە تایبەت لە بینی ئیسرائیل گروپە چەکدارەکان، لە بینی ئیسرائیل و حەماس، عێراق دەکەوتە ناوێ یان عێراق ئەو هێزەی دەپێ خۆی بپارێزێ نەکەوتە ناو ئەو شەڕە ناو ئەو ئاگرە؟ من هیوادارم عێراق نەبێتە بەشێک لەم جەنگە، نەبێتە بەشێک لە ئاڵنگاریەکان سەرەتا، چونکە ئێوە دەتوانن خۆتان بپارێزن و هەروەها ئەزمونێکی باشتان هەیە، حکوومەتێکی پڕ ئەزمونتان هەیە و خەڵکێکی شارەزا و تێگەیشتوتان هەیە، دەتوانن چی بکەن بتوان تاوەکو نەکەونە نێو ئەم ململانێ سەربازیە و نەکەونە ناو شەڕەوە. هەردووک شەڕیان پێکەوە ببەستینەوە، هەم شەڕی ئۆکرانیا و رووسیا هەم شەڕەکانی ناو ڕۆژهەڵاتی ناوەڕاست پەیوەندیان پێکەوە هەیە یانیش چونکە دوورن لە یەکدی ئیتر بە هیچ شێوەیەک پەیوەندیان پێکەوە نییە لە نێوان ڕاگیرانی یان بەردەوام بوونیان؟ سەرەتا ئەگەر ڕاشکاو بین، من پێم وایە هیچ پەیوەندیەک لە نێوان شەڕی ئۆکرانیا و ئەو شەڕە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست هیچ پەیوەندیەکیان نییە. چەندین سیاسی هەیە کە دەیانەوێت ئەم پەیوەندیە دروست بکەن، چونکە ئەوان دژی رووسیان، هەندێک لەو سیاسیانە دژی رووسیان. وەک دوژمنە بۆیان، هەر بۆیەش دەیانەوێت ئەم پەیوەندییە دروست بکەن، هەوڵی خۆیان دەدەن تاوەکو ئاشتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دروست بکەن. ئەگەر سەیری هەردوو دۆخەکە بکەین وەک توێژەرێک، وەک شارەزایەک، هیچ پەیوەندییەک نییە. بەڵام زۆر جار باس دەکرێت کە هاوکێشەکان ئاڵۆزن، بۆ نموونە ڕووسیا و ئەمریکا لە سووریان، بەشێکی ئاڵۆزییەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست دەمێکە لە سووریان، یانێ ئەمە لە بەرامبەر یەکدی بەکاردەهێنرێن بۆ ڕاوەستاندنی شەڕێک لە بەرامبەر شەڕێکی تر یان دەستکەوتێک لە بەرامبەر دەستبەردانێکی تر. دووبارە دەیڵێمەوە هیچ پەیوەندیەکی بە سووریاوە نییە وەک ئەو تا ئەو پەیوەندی کە ئێمە هەمانە دەتوانم بڵێم بەڵێ ئاڵۆزیەکانی عێراق بوونیان هەیە بەڵام تاوەکو ئێستا ئێمە توانیومانە ڕاشکاو بین دوور کەوینەوە لەو ئاڵنگاریانەی کە هەیە، بەڵام هیوادارم ئەمە گرنگە بۆ ئێمە و بۆ هێزەکانی ئەمریکاش ئەمە گرنگە. دووەمیان ئەوەیە کە ئەگەر ترەمپ ئامادە بێت هێزەکانی خۆی لە سووریا بکشێنێتەوە، ئایا ئامادەی ئەمە بکات یان نا؟ ئایا کێ ڕازیە ئەمە بکات یان نا؟ ئەمە بۆچوونێکە و دەبێت چاوەڕێکەین. دوو هاوکار و دوو لانی نزیک لە یەک با باس کەین بە تایبەت ڕووسیا و تورکیا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە تایبەتی ئەگەر سووریا باس بکەین دەمێک بۆ باسی ئەوە دەکرا نێوەندگیری بکرێ لە بینی بەشار ئەسەد و ڕەجەب تەیب ئەردۆغان بۆ ئەوەی کۆبوونەوە بکرێ هەوڵی ئاساییکردنەوە پەیوەندیەکان ڕاوەستاندنی تایبەتیش ئاڵوزیەکان لە ناو سووریا پێشبینیتان چییە بۆ ئەمە لە کاتێکی نزیکدا شتێکی وا دەبیندرێ؟ بەڵێ من باوەڕم هەیە ئێمە ئەزمونمان هەیە لەگەڵ تورکیا کە بەشدار بووە لە دانوسانەکان لە سووریا لەگەڵ لەگەڵ ئێران بە هەمان شێوە ئەگەر بیرت بێت ئاستانە هەیە گفتوگۆکانی ئاستانە هەیە کە تورکیا بەشدار بۆ تێیدا و من پێم وایە ئەم پەیوەندیانە زیاتر زیاتر دەبن پەیوەندی هەیە لە نێوان سووریا و تورکیا من دەمەوێت بە شێوەیەکی پراکتیکی ئەوە بڵێم هەموو ئەو هەوڵانەی کە بە ئاڕاستەی سەقامگیرکردنی دۆخی سووریان پێویستە پێشوازیان لێ بکرێت. بکەین بە تایبەت ئەو بەرەیە کە بەرامبەر ڕۆژئاوا و ئەمریکایە بۆ نمونە ڕووسیا و ئێرانیشی تێدا تو بە شێوەیەک لە باسی ئێرانت کرد لە شێوەکان ڕووسیا لەگەڵ ئێران چوون دەتوانن بە تایبەت ئەو پشتگیریە کە ئێران دەداتە گروپە چەکدارەکان ڕابگیرێ ڕووسیا ڕۆڵی نێوەندگیری بگیرێ بە تایبەت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بۆ ئەوەی شەڕ زیاتر بەرفراوانتر نەبێت دەتوانێت شتێکی وا بکات ڕووسیایان خۆی دوور دەخاتەوە لەو بابەتە. ڕووسیا هیچ لایەنگرییەک ناکا، چونکە زۆر چالاکە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، وەک دەزانن ئێمە چەند پەیوەندییەکی زۆر باشمان هەیە لەگەڵ لایەنە جیاوازەکان، تەنانەت ئەوانەشی کە بەشدارن لە ئاڵۆزیەکە لە نێوان یەکتر و یەکتر ڕەت دەکەنەوە. من دەتوانم نموونەیەکت پێ بڵێم، ئێمە ئاڵۆزیمان لەگەڵ حەماس، ئیسرائیل لەگەڵ حیزبوڵا و لەگەڵ وڵاتانی عەرەبی هەیە دەزانیت رووسیا دەتوانێت لە داهاتوودا ڕۆڵ بگێرێت ڕۆڵێکی گرنگ وەک نێوەندگیر بگێڕێت بۆ نمونە وەک ئەوەی کە ئێمە لە نێوەندگیریمان کە لە نێوان حەماس و ئیسرائیل و و توانیمان چەندین بارمتە لە غەزە ئازاد بکەین بگەڕێنەوە ناوچەکانی خۆیان دووەمیش کە زۆر لە مێژ نییە چەندین دەستپێشخەری دیکەش هەبووە لە حیزبوڵڵا و داوا لە رووسیا کراوە کە رووسیاش ببێتە دەستپێشخەر و نێوەندکار لە نێوان لایەنەکان تاوەکو ئەو گرژیانە لە نێوان حیزبوڵڵا و رووسیا حیزبوڵڵا و ئیسرائیل هەیە کۆتایان پێ بێت چونکە پێیان وایە رووسیا کاریگەرە لەم پرسەدا. گەلەک گەلەک سوپاس پرۆفیسۆر ئارینا زیڤگەلێسکیا بەرپرسە سەنتەرێ توێژینەوە ڕۆژهەڵاتە ناوەڕاست لە پریماگۆف سەنتەرێ پریماگۆف توت گەلمە دابی و دووبارە بخێراتم بۆ دووە کێ خۆشحاڵ Thank you, sir. Thank you. گەلەک It was a pleasure. Thank you. هەر بژی هەر بژی.